چامەیەکی شاعیر جەمال مۆدینی بەدەنگی ئازاد پێنجوێنی کە مۆری حەزدای لە گەنجی پەنا پشتگوێیان دەخەم ڕوویبوون و نەبوون کەسم نەماوە باک لە دەستگیرت سەراپا بەناو جەستەمان ڕۆبوون هەڵم کرد ئاڵای وەفاداری خۆم شیوەنی دووری نەکەم بەتەنها جیرۆدەی دەستی جارجارەی مەیلم بە بەژن نامووی شەوان بێپەنها فەلەکی تێی کرد ڕوتبەی شەیداییم لە وڵاتی غەم نەکرێ جوداییم لەتت کرد باوەڕ نەتهێش چیم زانی هەر لە لاڵەیە دەستی گەداییم بە تۆ گەرمە بوو نەفەس دەمانێ نەزەربازی بوو زۆر کات ڕۆژانە کەمەر بەستوو بووم لە کەمەری شل زەماوەندی کۆن هێزی زەمانە ئەڵبەتە زۆرن هەودایمەی گێڕان من هەواداری ڕووی دیدەکانم ڕێگای گشتدەریا و سەحرایە ئێستا خۆ دوور نیم بەڵام حاڵت نازانم دوای هەلپەشیمان تۆ بەبێ سوودم قەدەر و قیسمەت ناکرێ دەستکاری کەرەم مەبڕە لە ژانی سینە پێم بدە بەمەرگ دەوای یەکجاری دانابڕێ چاوی عەشقم لە خەتت جەفات بووەتە داو زادەی هۆنراوە شەیداییم لەکوێ تازێ و خەتە مەستی تاڵیتم شیرینی ماوە وەزنی پرژی ڕوود نەکرێ گرانە دیدەی شەکەتم بۆ سێر ئەناڵێ کەسکەی ڕەواج خەرجی ستەمە کێ شایستەیە لەو جێبەئاڵێ زۆڵفی پەرێشان دەم با نازەکە پێچی کاکۆڵت کۆتی کامکانە دیسان مەپێچە کێشەکەی قەدەر بەکێ لە پاش تۆ بکەم بتمانە وێرانە بنیاد لێڵاوە گوزەر هەژاری سۆزم بگە فریادم دابڕان سەختە وام لەگەڵدنا بەناو ئازادم بەندی بێدادم مەلی گوڵزاری بەهەشت پێم بڵێ گەر سزام ئەدەی بەڕاشکاوی پیتی دەفتەری منە قامەتت نابینم شێوە تاکە شیاوی خەڵکی دیێمی دوامڵکی وێرام لافاوی غەمت ڕووخانی بوونم معلوم زیادەکا بەیاد بڵێسم چ سوودێ ئەکەی کە من زەبوونم گیانم درەوشا ئەقڵم هەڵوەشا هەناسەکانی بەستووی زستانم بەهاری کەرم هەمیشە دیارە چ خۆشیەک بوو ئەوسای گریانم نەدەشکا خەتێ نەشێتیا خەڵات هێشتا ئەشکێ کاڵخەتی ڕوومت دێ وەک تیشکی مانگ بۆ ماچی ڕوومت ڕۆحی کەساسی پڕ لە عەزرەتم غەزەل سەلارم بە دیداری تۆ پێت خوێندم دەرسی دەستی داوێرم پێچەوانەی دام پەنجەم لە باخە بەرناوەرێنی چاوی سەروێنم گیان بە بێداری هەمیشە داهات هانام بۆ هانیت نیمە هاودەمێ ئاشنای ڕستە و نەقشی خەیاڵم خوشتەی تەمەنت نایە توێی تەمێ بێئاگام لە غەیب زانیشم ئەڕۆی منیش بە چوونی وا پەرێشانم کۆلیل پڕووزا و پۆلپۆی ئەوین چرۆ وەک کبریت تارای سوتانم